سلاوی خواتان لبیر بینرانی عزیز و خوشویستی کانالی آسمانی پیام شوفرانی خوشویست هاتی نو خزمتی برستان با پیشکش کردنی برگه کنوی لبرنامه اوتومبیل زانی وک برستان اگدارن اوتومبیل روش بر روش کر آسانی تی داده کرید تا وکو بتوانید لو کشو گیرو گرفتانی که حیاتی حالی ببید یا خود او برزانی که ایشی تی داده کن بتوانن با آسانترین شیوه چار سری بکن یا خود بشه کی بودانن رید لاتومبیل دا که چار سری او کشانه بکد هر خوی لناو خوی دا ام بشه گرنگا که با عقلی اوتومبیل ناو دبرید پیوند کراو با گیرو بزوینری اوتومبیل او با باز کردنی ام بابتا با باز کردنی ام بشه گرنگای اوتومبیل میوان داری زور بر ریز ما مستادانه من کردوا که بر ریزیان خواهن بروانامه ماسترن لا میکانیک دا بشه کی سرکی و نوازه و پربها های لمروف دا که با میشک اقل ناس راوه ام اقلا بر پرسل کنترول کردنی لاشو چار سر کردنی کشو پر کردنوی کمو کریکانو هر وها بر پرسل پاراستنی سر تاپای لاشو پیدانی اعازو ورگرتنو و شیکار کردنی زانیار یکانو خزن کردنی زانیار یکان لأتومبیل اجدا بردوام شار زانی بواری اتومبیل لحول دان با دروس کردنی جه گروی اقلی مروف لأتومبیل دا لأتومبیل نو یکانی امرو دا توانی ویانه بگن بوی بتوانن لرگی اقلی اتومبیل و کنترولی کشو گرفتکانی بکنو چار سری زورترینی کشکانی پی بکن اما جگلوی ام اقلا توانای خزن کردنی چندین زانیاری گرنگی هیا که دکریت سودی لیور بگیرید لکنترول کردنو پرپیدانی دا هنان نوازکان لاتومبیل دا تا استا او اقلا سرکیانی که توانی ویانا با اتومبیلی دابنین اقلی مکینو گیرو لاشو چندین بشی ترا که کنترولی اتومبیلکی پی دکرید هر وها توانای چستی بزوینری اتومبیلکی پی دزنیشان دکرید و هر وها پی کنترول دکرید ما مصادانا سلاو لیویت سلاو بایوش بخیر بی بو برنامه کمان سپاس تکین که لگل ما نابش دار بیت سپاس بایوش پیم خوشحال بوم که یه وحت ندر بنی خان و امشارش وکو مشارکانی تر بسرکنوا براسی بواری اتومبیل بواری که زور گرنگه که گرنگی پی بدین چکا خود زانی یسه لهمو مالکان لهمو شارکان لهمو دنیا اتومبیل بوا با کرستی که همو کس پیوی سیتی لمالکه دانیه که به اگر زیادتریش نبه سپاس تکین ما مستدانا وقت برستان اگه دارن لیسته دا زور بی اتومبیل کن بشی کن بو دان راوه که بشی اقلی اتومبیل ناو ابرید بله ایشی ام اقلت چیه لکه و دان راوه شوازی ایش کردنی چونه؟ بله ام اقلا اون بور دایگوناستی که پیوتره بله ایشا که اویا اتومبیل خوی حلاسی با چار سرکنی کشکانی خوی یعنی تو این برین اتومبیل حلاسی با کردنی کمالک ایش لرگه ام اقلا و بو نمونه ام کاتک بنزین دین بسیاره بله لم حالتا چیه کات بنزین پیدانی نوزلکان زیاده که بله پیدانی اگر بو پلاک زیاده که بله. و پیچانو کمیه کاته و بو شویه اگر هاتو ام خلاله یا ام کشه بو اخلاقه چاره سر نکره بله او کاته لرگه گلوپی مکینه و بله یا لرگه گلوپکانی ترو که دان داوه با ایم آلیت که کسی تکنیکی نه با خوانی اوتومبیل که اگر تکنیکی بله. به یا تکنیکیش نبید اگر در یک حدو که کشی کرم اوتومبیل های و پیویس که چاره سر بکره واته ایشی چاره سر کردنی او کشانه که ل اوتومبیل کشه رو ادات ایشی چاره سر کردنی او کشه اگر بوی چاره سر نکره شوفیر اگر در رکات او کسانه اگر در رکات او که ایشیان فاس کردنی بله بشه که گشتی اوتومبیل بشه که بله بشه و یا جور کانی هن چند جوری هن هیا یعنی جوازی هن هن همویان همو اوتومبیل کان یک جور عقلی هن لسره عقل کان خوی همویان پیوند که عقل بله اون بر دیگوناستیک بلام اوتومبیل کان جیان کرده تو هنیک اوتومبیل هیا که دو جور عقل بکاری نیه بله بون مونه ای سی ام بکاری نیه انجر کنترل مودیول بله و لگر تی سی ام بکاری نیه ترانسمیشن کنترل مودیول بله اس ام سیاری که لبر دست مانه هر دو جور عقل گیتی هیا اس ام هر دو جور عقل گیتی هیا دو جور عقل هیا ای سی ام و تی سی ام کم یعنی اوانا اگر بازید نبید اما ای سی ام اما تی سی ام اما شونی عقل کانه طبعا شونی عقل کان به پی اتومبیل کانه گوره جوازی شیه شونی بله هند یک اتومبیل هی لیره ای بسته بله هند یک اتومبیل هی لجر داش بوده ای بسته یا لولا ای بسته یعنی مرزنی ابو هم اتومبیل کان عقل لیره بیت و جوری که تل عقل اوه که ام دو جوری تی کل کردو یعنی هر دکیان پیه کون هر دکیان پیه کون پیه تی پاور ترین کنترل مودیول بله او جوری ان لما باشتره چون که جوری پی سی ام هولدا همو کشکان لګیرو مکینه بیک او گریب دات
و باشترین چارەسەری بۆ بدۆزێتەوە بۆی باشترین وزە بدات بە ئێمە شۆفێر کە ئۆتۆمبیلەکە بەکارێنی. واتە جیاوازی پاورترین کۆنترۆڵ مۆدیول لە ئینجین کۆنترۆڵ مۆدیول و ترانسمیشن کۆنترۆڵ مۆدیول ئەوەیە کە ئەو بەتەنیا ئیشی هەردووکیانەکات، هەنی ئیشی گێڕ و ئیشی مەکینەکە شەکە، بەڵام ئەمان بە جیا ئیشەکانەکەن تەحلیلاتی یعازەکانەکەن و چارەسەری بۆ دۆزێت. هەرێکیان بۆ خۆیان ئیشەکەن، هەرێکیان بۆ خۆی ئیشەکە، بۆ خۆی ئیشەکە و کێشەکان چارەسەرەکەن. بەڵام PCM هەردوو لا بەیەکەوە گرێدا، واتە هەم یارمەتی لە ڕێگەی مەکینەکەەوە یارمەتی گێڕەکەدات بۆی بتوانێت لە باشترین کاتا گێڕ بگۆڕێ، و هەم یارمەتی گێڕەکەشدا گێڕەکەش یارمەتی مەکینەکەدا کە لە کاتی پێویستە گێڕ بگۆڕێ. دەستی خۆش مامۆستا. جگە لەو بەشە چەند ناوێکی تر هەیە بەدی کۆنترۆڵ مۆدیول و ئەو بابەتانە، یعنی ئەو ئەقڵانەی تر بۆ شانسی یاخود با بڵێین بۆ بەشی ئێرباک و بەشی ئیمۆبلایزەری ئەم ئۆتۆمبیلانە هەمووی لە ڕێی پاوەرترینەوە کرێت یاخود بەشی جیاوازیان هەیە بۆی دانرابێ بۆ ئەوی بتوانی چارەسەری کێشەکان بکەن و فاستیشی پێ بکەیت. پێشەوەی باسی ئەو بکەین، با باسێکی مێژووی جیازەکە بکەین، دوایی لەگەڵ ئەوە شاباسی ئەوە بکەین. واتە جیهازێک باڵێن ئەم جیهازە تایبەتەبەوە. بەڵێ، ئەم جیهازە تایبەتە بە فەحسی ئۆتۆمبیل. سەرەتای ئەقڵی ئۆتۆمبیل لەگەڵێتەوە بۆ ساڵی شەستەکان. بەڵێ، ئەگەر بە هەڵانە چوون کۆمپانیای بۆکسواگن یەکەم کۆمپانیا کە بەکاریە ناوە. بەڵێ، بەڵام کێشەی ئەو ئەقڵەکە ئەو کاتە بەکارات ئەوە بوو تەنها بە شۆفێرەکەیوت کە کێشەیەک لە ئۆتۆمبیلەکە هەیە بۆی دیاری نەکرد بزانێشانی ئەزانی. بەڵێ، کێشەکە نازانی چی، یعنی تۆ دەی نۆزڵەکەیتەوە پلاکەکەیتەوە یا لە شوێنێکی تر کێشەیە، تەشخیصی کێشەکەی ناکرد. ئەمە دوای مودەیەک کۆمپانیەکان هەوڵیاندا ئەمە پێشخەن. لە دوای هەشتاکانەوە وایلی هات کە هەندێک بەش توانرا کۆنترۆڵ بکرێ، واتە لە ڕێگەی ئەم جیازەوە بە ئێمە ئەوترا کە ئەم ئۆتۆمبیلە نۆزڵەکانی کێشەی هەیە. ئەمەش کێشەیەکی تری هەبوو کە بە ئۆبیدی یەک ناوەبرا. کێشە ئێمەوە بوو ئەبایە هەموو کۆمپانیەکان بە جیا کۆمپیوتەری خۆیان هەبواە. دانێسا ئەگەر تۆ وەرشەیەکت هەبواە بۆ شەریکەی کیا بۆە کۆمپیوتەرێک تە بۆە بە شەریکەی وەندا کۆمپیوتەری بەربڵاوێکی زۆری پێوە دیار بوو و بۆ کەسی تەکنیکاری زۆر خورز بوو. لە بینی 94 بۆ 96 ساڵی 1994 بۆ 1996 بڕیاریاندا ئەم سیستەمە بگۆڕن. سیستەمێکی کاتیان دانا بە ئۆبیدیە کونی و داوابرێ، هەتاوەکو سیستەمێکی تر دروست بکەن کە ئۆبیدی دووە ئێستا لە هەموو ئۆتۆمبیلەکانە هەیە. ئۆبیدی دوو بوو بە کۆمپیوتەرێک یا بوو بە ئەقڵێک یا بوو بە سیستەمێکی جیهانی کە ئێستا هەموو ئۆتۆمبیلەکان لەسەر ئەو سیستەمە ئەڕۆن. واتە هەموو شەریکەکان ئێستا ناچار کراون بۆ شێوەیە. بەڵێ، ئەگەر ئیزباریش نەکرێن، یعنی دنیای تەکنۆلۆجی وایە کە تۆ شتێکە خەیتە بازارەوە، ئەگەر لەگەڵ کۆمپانیەکانی تران نەگونجا وردەور دەتۆ لە ئیشەکە دوورەخرێیتەوە. ئەبێت لەگەڵ کۆمپانیەکانی ترا بڕۆیت بۆەوەی سیستەمەکە لەگەڵ ئەوانە بێ و یەک جۆر جیازی کۆمپیوتەر دروست بکرێ کە هەموو ئۆتۆمبیلەکان بەکاری بێن. سپاس مامۆستا. ئەوە ڕوونکردنەوەیکی زۆر باش بوو. لەبەرەوەی لە ئێستادا زۆر جار کە چینە دوکانەکانی ئەو بەڕێزانەی کە یاخودە وەرشانەی کە بەشی چاکردنەوەی ئۆتۆمبیلیان هەیە بە کۆمپیوتەر، شۆفێرەکان ئەوانەی پێشتر ئۆتۆمبیلیان پێ بوو فەحسی کۆمپیوتەریان کردووە ئەڵێن من ئۆتۆمبیلێکی توێتان پێیە، ئەو شۆفێرە بەڕێزەش ئۆتۆمبیلێکی نیسانی پێیە، هەردووکمان بە هەمان جیاز فەحس دەکرێت. کەواتە هیچ کێشەی نییە مادەم ئێستا بووە بە شێوازێکی ئۆبیدی دوو و ئەو کۆدانی کە دانراون ئەتوانین بڵین تا ڕادەیەکی زۆر مانوفاکچەرن با بڵین جیهانین گۆڕانکاری تیا نەکراوە. بە نمونە بڵێین ئەگەر لە شەریکەی کیایە کۆدێک دانراوە P0111، ئەم P0111 ئەگەر بۆ کیا دانراوێت لە نیسانیشا هەمان شت ئەکات، هەمان خەلەل دەستنیشانەکات. کۆدەکان دوو جۆرن. جۆرێکمان هەیە ئەمە بۆ هەموو ئۆتۆمبیلەکان وەکو یەکەن. کۆدێکی ترمانەیە گشتگیرە. بەڵێ، کۆدێکی ترمان هەیە تایبەتە بە شەریکەی کیا، بەڵام ئەم جیازە هەری خوێنێتەوە. یعنی ئەوە نیە تۆ بڵێ ئەم کۆدە تایبەتە بە شەریکەی کیا، ئەم جیازە ناخوێنێتەوە. ئەم کۆدە بۆچی دانراوە؟ ئێستا ئەم ئۆتۆمبیلە کۆمەڵێک مواسەفاتی هەیە لە ئۆتۆمبیلێکی ترانیە لە تۆتایەکانی تاوای ئۆتۆمبیلەکان. بەڵێ، کیا دێ چییەکە کۆدێکی تایبەت بە خۆی دروستەکە. بەڵام ئەم کۆدەش ئەنێرێ بۆ کۆمپانیای کۆمپیوتەرەکە کە لەگەڵ ئاپدەیتەکە بخوێندێتەوە. واتە مەرج نیە بڵێن هەموو کۆدێک کە لە کیا هەیە لە تۆتاشا هەبێ، لە جیبیشا هەبێ، لە سیارەیەکی ئەمریکیا هەبێ، بەڵام هەموو کۆدەکان لە ڕێگەی ئۆبیدی دووە ئەتوانین ئێمە تەشخیصی بکەین بۆ هەموو ئۆتۆمبیلەکان، بۆ هەموو ئۆتۆمبیلەکان. ئەتوانی فەحسی گشتی پێ بکەیت. بەڵێ، ئەتوانین. بەڵام کۆدەکان بۆ کوتم دوو جۆرن.
بشکی گشگیره بو همو بشکی تایبته با اتومبیلی کیا دست خوش ما مستا او شوازی بکر هنانی ام جیهازا بو هر همویان لیک شوازی بابلین لیک شوین لیک دی ال سی و لیک شوینی فیشه و فحص اکرید یعن جیهازی هن هیا یعن شوینی فحصی کمپیوتری ام سیاره یا تا سیاره که تر جیهازا رگه فحص کرنگی؟ رگه فحص کرنگا وکو اپلیکیشنگا همویان بیک شو اکرین اوی که لسر ایمه بچین سر ولاتی دروس کر بله لسر بونمونه ام جیازانه دوشن کردو بسر چوار خوناغا بله اوتومبیلی آسیایی، اوتومبیلی بله. امریکی، بله. اوتومبیلی اوروپی، لگل اوتومبیلی صینی بله ایتر او ولاتانه هر اوتومبیلی که کهیتا بو اوروپا و بله در نو جیازکا لکشوری اوروپا دانده و امریکی به همان شوه بلا ابی یکشت بزانین مرز نیه سر بونمونه تویوتا اوتومبیلی که یابانیه بله بو امریکا دروس کراوه بله. تو نابه بچی لامریکا بوی بگرید واتا لبشی امریکا لجیازه که بوی بگرید بله ابی بشتو لبشی تویوتا لآسیا بوی بگرید واتا یعنی شوینکان ایجا کراوه شوینی دایی خلاب جیرین بو او کمپانی که اوتومبیله که دروس کردو بو فیشکانو کوتم ایسا زوربین او بی دی دو بکاره بله ایسا اگر لم جیازه سیدی بکن اما فیشکیتی اما او فیشه او بی دی دو بکن بله اما دی ال سی داتا لینک کنکتر طبعا داتا لینک کنکتر به اتومبیل کویا بله. ام فیشه لی ادری باشه اما اس بو همو اتومبیل کان اتوان بلم لسان او پنج اتومبیل کان اس اما بکارینه اوانی که مدلی ان تازه بله بله بلم اوانی که مدلی ان کنه اس اگر سری ام سیاره کوی کومل فیشه تری دا ناوا باشه اس بو ام نمای بی ام بی ام دبلیو بله فیشه جواز اما چون ربط یکم به سیاره کو بو ام بیخوینه تا کمپانی هنی و ارو کنکری دا ناوا ربط یکی لمایدی لسیاره کا لکوتایی اوی ربطی که تو با اما هر اوی ربط که تو با اما اوی ربطی که تو با ما بوی شکل با شوینی اما اگارید اسم اوتومبیل دوانی دانه و عادتا به شوی که گشتی اسم اوتومبیل کن ام فیشه لجر سکان دانه بله ایتر یا لناو راست لجره و یا لدسی راستی عادتا چه فرقی نیا بله گرنگوی لجر سکان های بله ام اشگونجی اسم شریکی تر هیا لناو داجوردک دانه و هیا لای گرک دانه و هیا هر اسم اوتومبیل دوانی هیا یکی که لیره دان او اوه شوینی اما شوینی دی ال سی که بله اما دی ال سی لیره دان او اوه که تیری لون او دان او طبعا ام دی ال سی هنش ام قاچانه فرقی هن هیا شانگانی فرقی هیا بله او بی دی دو شانزه هیا اما استانداردی عالمی ها شانزه دانی با دان او شانزه فیشه شانزه فیشه با دان او بله ام جوری تیری هن که لیره دان او بیستی هیا بیست فیشه هیا بو ام بیست فیشه ابی جاری اکتر بیت او یکی که لمانه اما تینی ها بو نمونه اگر ابي 22 فيشه تو تاي 22 فيشه اگر اما بيت ابي اما بدي لي ايره باشا دوباره رپتيكيتو با اما او بي دوكا يعني هموي بشواز يك دروس كراوا توانين بلين همو شركات كان عالم لدروس كردني اوتومبيلا كار كان كردو كا كار اسان بيت بو برزاني كي ايش ين فحص كمبيوتر اوتومبيلا لري او بي دي دوكا بشوي كي اسان بيك كمبيوتر بتوان فحص سياره كاني بيبك بله بتاكيد بلا متر تي مو ابي جوازي هي لنيوان شركات يدرس كني كمبيوتر كاني شركه تا تشني تا تشرا دي خلل بخوين تو تا تشرا دي بتوان دزيشاني خلل كان كان اول شتي كي بازرگاني بو نمونه اس شركه لانش لقال كيا عقدي هي علي من همو كودكاني تو مبي باش بلام شركه كيتر بله عليك من نيوي کودکانی توم اوه نیوی تو بکارینم گرنگی به سیار امریکا کانادا شریکه کتر گرنگی به سیار اروپا کانادا آسیاکان به شگی کمیلی اکره اما شتیکی تجاریه تو حتی پاره زورتر بده داتا زورتر ورگری ام شریکش بو اوه شتیکی معقولی ها به بله. اوه لهمو سیارکان داتا کور کاتوا بلا مرزنی بو ام سیار فول داتا بکره باش و قازان جی خوشان اگر فول بکرن چونکه کتو جاری کرد بو همو سیارکان بکاراتا و کاتا خلقی دیگه با جیازه که تو الان من همو سیاره کنم لبرده سایه بلا امش مرز نیه با همو سیاره کنم و با همو شریکه کنم همو شریکه کنم ما مثلا یکش تیتر هیه لکومیتر سیاره زور بر رزوه از آنه داری سحریه یعنی سیاره که هینن چوار پینج وستایی کردو و وایر من فیتر ایج ناکا اینه تا لای بر رز تانیه نو بر رز آنه که ایشی کومیتر سیاره کن لبردم تا ده آنه بسلون ده اگره تو حالا کمپیوتر یکم گوه لیو با چاک بیت توا آیا کمپیوتر داری سحریه اتوانه او او ایشو بکات یک سر راست و خوب و شوازه یا دزدی شان کردنی خلل و دیسانه بگر ری توا بولای و ایرمان بشیتره از گونجه هنه خلل ندوزی توا طبعا کمپیوتر چون ایشکا با اما بیم بزنی جار اقل چون ایشکا باش اقل دابشا بیه بسر دو باشا باشا کمالک زنیاری ورگریه بله کمالک بش ایش بیه که
واته کومل سنسری هيا او کومل اکچویتری هيا سنسر کان اوانن ک داتای بو انیرن ام داتا به واقعه بویت زربیان به واقعه بو عقلیه ام سنسرانه ک ورتکان نیرن بو عقل عقل چیه کا به شیکتریش بیا کا بون نوزل بله بون مون پلاکا کان امانه اکچویتری ام پی او تری به پی او پی وی سی یا به پی او زانیارانی کله سنسرکان وری گرتوا عازداتو به اشکردنی بو بشانی تر اگر بین ام کمپیوتر شونی شکان ام کمپیوتر العقل بسته بله که العقل بسمان کواتد دا زانیاری لکیو ورگری امیش لسنسرکان وری اگری بله یعنی بو نمونه اگر یسا اما پستونکی توزه که شکابه ام سیاره یا کنیکتین رودکی توزه که شکابه هیچ سنسرکی لسر نیه بله یا لاسی گایدکی خراب بو به هیچ سنسرکی لسر نیه لم حالته تو جهازك الشيله دي هيك تبونا هيك لكاتك خلله بلا على الكمبيوتر خلله بلا خلل بشاني هذا اتاين بلين خلل كي ميكانيكي صرفه خلل كي ميكانيكي الكترونيه يا ما اگر زانياري كلا سنسر كانو بعقل نغشت به كاتب بالكمبيوتر كش ناغا هذا كمبيوتر اي شيء جيجا لو اي شيء هني از اتواني ايش با دسكاري اوتوميل كي بي بي اي شيء دياري كردني خللك يا بلام خلل کاربایی و میکانیکی الکتریکی نک بابلین میکانیکی نک مخلل کام بون من اگر رنگی خرابه دیان وقت و رزه و ته ولفی کی جام بیلو حالت آنها پیمانی بتوانید نه خبریش رو دست نشانی نکه حکومت من اما فی شی او بیدی دو بله ادریل DLC باشه داتا لینک کنکتر داتا لینک کنکتر لکه واحد ولم عقل واحد ول عقل که ور رفته ام عقل زنایی لکه ور اگریل سنسر کان ودی بله اگر زنیاری کلا سنسور رو نکشت بیه با عقل باشه کارت نگاه به ایمش یعنی آوار رو نیب کنوا اگر زنیاری اصل اوتو سنسور رو زنیاری نکشت بیه با عقلی سیاره که توش نه کارت نگاه بهم جیازه من که نگه داشت جیازه که من کارت نه زن که شکل چیه کارت مرجنیه که اتومبیل یک چوه لای کسی که شهر زال بواری کمپیوتری سیاره ایتر صد لصد ابی بزنه با ایشیش نگاه صد لصد ابی بو کمپیوتر بزنه چیه یعنی اکثر بوی چاپ کاتوا اما کمپانیکان هنی آسانکاریش انجام داده بودم نگلوبی مکینه اندان او. اما اون سنسرانی که داده بود عقل نیارن. بله. اگر کیشه لیکه که آنها بود. بله. او کاته گلوبی مکینه داعیرسه. باش. این زور جر تو آبی بزنی اگر گلوبی مکینه دانه گیرسابو اگر هی جهاز کت لصدان نود نیخونه تو. بدال نیاری. گلوبی مکینه بود اندان داده زنریل عقل وارگری لکاتی بونی کیشه گلوبا کت بود داعیرسه واتا کودک بود تو هاتو. اگر گلوبا کت دانه گیرسه اما تو این بالاین لصدا نواد کامپیوتر نتونه اوکیش چهار سرکار. ما مسافرسیاری کیتر. بله. للا خومن وابا و بگشتی و بالاین ای شوفران. کات گلوبی مکینه که حلبو دوش تله. بنزین خراب جوزه سالنسا. یعنی اگر بون مونه بیلم که لزور اتومبیل آنی من آگاه دارم. زورک لخللی گری اتومبیل کش سولینوید کان که کیش دروزه که گلوبی مکینه حالا کرد. بله تأکید. تنها لام اتومبیل تازانه ا. اتومبیل ها بوا گلوبی بگی که اتومبیل که خیلی تابه گلوبی بگی سوتاوا لسر شاشه گلوبی مکینه حل کرد ولی ما بست موهای فراوانه پیمابه گلوبی مکینه پیوندی نیه تنها با بنزینی خراب و جوزه سالن سوا نه خیر لوانه اتوانم بلم ل چند صد خلله کیش تیپار بکات قابلی اوه اهمال کرد اگه گلوبی مکینه حل بو سری سر دیواتری که لعمن تابه یعنی دوای خانو سری هنجار اکچه تو ولی اتر و خلل نماو تواب او چهار سره فعلا نخه با اما بچینو سر سنسر کان جاری کیتر بله طبعا ل اتومبیل زور سنسر هيا کام شفت هيا کرانک شفت هيا اوتو سنسر هيا ایر فلو هيا حاسی سر بلین آبی گرم جاینی گرم که هيا بله کولان تمپرچر سنسری پی او دری بله جوزه سالانسه کان سره هيا چهار جوزه سالانسه هيا لسر دکشنی گرم لسر سالانسه و خومن بازارم کالن کالا کو ابستریم و داون استریم و آنا يعني مرز نية تنها حاسة كان ينهو جيرا كان واني رينج سنسر حتى هاني اوتومبيلي تنها حاسة قرماء بستوني هي بتايباتي سعر امريكي كان بله اواني همويا سعر امريكي زور كشكوتو ترين لروي عقلوا بله يعني زور جار كشلة درقايا كيا غلوبي مكينت بودا عجل سيني چونك اوان زياتر قرنجي بان بابتا ادل بله فيما بلتو استله زوربی اتومبیل کانه اگر شتگد بینه چه تو ول تایا کانی شا حاسه دان راوا بله تی پی ام ای سی پی او تری و ابزانم بله لیج دان راوا طبعا امانه همویان حاسن بله ما وی تایا که گلوبی کتابت با خویه داره بله
ئەمانی تر هەمویان گلۆپی مەکینە داگیرسێنن. ئەو بەشانەی کە باست کرد هەمووی گلۆپی مەکینە هەمووی گلۆپی مەکینە داگیرسێنن. هەنێکیان کێشە بۆ مەکینە دروستەکەن. بۆ نمونە ئەگەر حاسێک کامشەفت دیشنەکە سیارە ناکەوێتە ئیش. بەڵێ. یعنی کرانکشەفت بڵێ. کرانکشەفت. ئەگەر حاسێک کامشەفت دیشنەکە لانیە مەکینە بیلەرزێنێ. بیلەرزێنێ و بڕینێ دروستەکە لەڵێ. حاسێک ئۆتۆسێنسەر دیشنەکە بۆنی بانزینیە. کەواتە ئەگەر هەیە. خۆمان ئەڵێ بە کاڵی دەریێ. بە کاڵی ڕیچ میکسچەر و لین میکسچەر مانێ. مەرج نییە بە کاڵی دەریێ بکە. هەنێک جار هەیە لین میکسچەر بۆ دروستەکە. هەنێک جار هەیە. کە لین میکسچەری بۆ دروست کردی پستۆن گەرمە بێ. بەڵێ. ناو پستۆن گەرمە بێ. ئەمە کێشەیە. یعنی ئێمە زۆر جە هەرڵێ داخورانیش دروستە بێ. داخوران دروستە بێ مەکینە زووتر تێکەدا. بەڵێ. ئەمانە هەموویان گلۆپی مەکینە خەنە ئیش کە هەر یەکێکیان ئیشێکی جیاوازیان هەیە. لەبەرەوە گلۆپی مەکینە داگیرسا ئەبێ بچی چارەسەری و خەلە بکەیت بۆ ئەوەی کێشەی گەورەترێت بۆ دروستنەکە. ئێستا ئەگەر کێشەیەک لە حاسەی کامشەفتا دروست بێ کۆنتترۆڵی ڤالڤەکان تێکەدا. کۆنتترۆڵی ڤالڤی تێکدا ئەگەر هەیە پستۆن کە یێتە سەرەوە زووتر ڤالڤەکە داخا درەنگتر ڤالڤەکە داخا کێشەیەکت بۆ دروستەکە. دەست خۆش مامۆستا ئینشاءاللە و لە بڕگەکانی ترا بە تەفاسیلی باسی ڤی ڤی تی ئای و شێوازی ئیشکردنیان کە لە بازاڕە پێی دەڵێن دیجیتاڵەوانە باسی دەکەین. سەرەتا پێویستە ئەم جیازە بدەین لە ئۆتۆمبیلەکە. بەڵێ. تەبانوتمان فیشەکەی لەژێرەوەیە. باشە. ئۆتۆمبیلە لێرە دایناوە. ئەوستە شوێنی. بەڵێ دیلسیەکەیە. بەڵێ دیلسیەکەیە داتالین کۆنێکتەرە. باشە. تەبان ئەم داتالین کۆنێکتەرە ڕاستەوخۆ وزە لە باتری وەرەگرت. باشە. پێویستمان بۆ نییە باتریمان پێوێ بۆ ئیشی پێ بکەین. بەڵێ. لە جیازە کۆنەکانە هەنێکی وا بوو. بەڵام ئەمە ئێستا ڕاستەوخۆ خۆی وزە لە باتری وەرەگرێتەوە. باش. یعنی ئەمە پێویستی بەوە نییە لە باتریەوە کارەبای بۆ بێنی با بڵێن وزەی بۆ بێنیت. خۆی وزە وەرەگرێت. یەکسەر ڕاستەوخۆ بۆی دانراوە شەریکە بۆی داناوە ڕاستەوخۆ وزە لە باتری وەرەگرێت. باشە. ئەوەی گرنگە کە ئێمە قسەی لەسەر بکەین ئێسا ئەبێ سویچی کراوە بێ لە فەحسی کۆمپیوتەرەکە. ئەبێ سویچی ئۆتۆمبیل کراوە بێ بۆ ئەوەی اخلاقە وزەی تەواوی پێ بگات. ئێمە سویچەکەینەوە ئێستا. لە هەموو حاڵەتەکانە ئەبێ سویچ کراوە بێ یان هەنێک حاڵەت پێویستەکە. لە هەموو حاڵەتەکانە ئەبێ سویچ کراوە بێت. هەنێک حاڵەتمانەیە ئەبێ ئۆتۆمبیلەکەش ئیش بکە. یعنی بە هیچ حاڵەتی ناتوانی بە بێکردنەوەی سویچ فەحسی کۆمپیوتەری بێ بکەیت. بە هیچ حاڵەتێک ناتوانی ئەوە بکەیت. هەنێ فەحسمانەیە بۆ من ئەگەر نۆزلەکان تێست بکەین ئەو کاتە پێویستە ئۆتۆمبیلەکە ئیش بکە. ئەم کۆمپیوتەرە خۆی پێمان ئەڵێ تۆ ئایا پێویستە ئۆتۆمبیلەکە دیش بکە یا کوژاوە بێت. ئەنی پێش ئەوەی فەحس بە تەواوی بچیتەنەوە فەحسەکە و پێ دەڵێت. بەڵێ داتایەکت بۆ ئەنێرێ. بەڵێ. پێت ئەڵێ وەکو ئاگاداری نامەیەک ئەڵێ پێویستە ئێستا ئۆتۆمبیلەکەت لە ئیشا بێت. هەنێک ئاگاداری نامەی تر هەیە ئەڵێ بۆ نمونە ئەبێ پلی گەرمای ڕۆنەکەت هەشتای تێپەڕاند بێ. بەڵێ. ئەبێ RPM-ی سیارەکەت لە خواروی 30000 بێ. بۆ نمونە بۆ تایمدانەوەی بە تایبەتیەوە بۆ تایمدانەوەی سلۆلی و بۆ تایمی بەخاخ بەخاخی کارەبایی لەو حاڵەتانەیە ئەبێت کۆلانتی پرێچەکە و ئەڵێ لە 85 پلە بۆ نمونە لە 75 پلە بەرەو سەر بێت بەو ڕادانە. بەڵێ ئیتر ئەوە لێرەوە کورتم شاشەیەکی زانیاریت بۆیە ئەڵێ ئەگەر تۆ ئەتەوێ ئەم تێستە بکەی ئەبێ فڵانەشت ئاو ها بکەیت. باش. هەنێکیان ئەڵێ بێ سویچ کراوە بێ، هەنێکیان ئەڵێ بێ مەکینە ئیش بکە، هەنێکیان ئەڵێ بێ پلەی گەرمای ئاوەکەت گەشت بێ بە ئەوەنە پلەی گەرمی لێرە بۆ دیارییەکە. تاوان لێرە گلۆپی مەکینە کە تۆ سیارە نەخەیتە هیچ گلۆپی مەکینە ئیشەکە. ئەگەر سیارەت خستە ئیش نەکوژایەوە کەواتە کێشەیەکمان هەیە لە سیستەمی ئۆتۆمبیلەکە کە بە ئۆتۆمبیلەکە خۆی چارەسەر ناکرێت. ئەبێ ئێمە دەرەگەی ئەم جیازەوە بگەڕێم زانین کێشەکە کێشەکە بکەین و چارەسەریشی بکەین. تاوان ئەگەر کێشەکە چارەسەر نەکەین زۆر جار ئەچی بۆ لای کەسێک تەنها کۆدەکە ئەسرێتەوە. ئەبینی دوای دوو سەعات گلۆپی مەکینە هەڵەبێتەوە. دوای دوو ڕۆژ هەڵەبێتەوە. ئەمە هۆکارەکەی ئەوەیە لەنەوە خەلەلە کێشەیە. یەکەم ئەمە دڵنیا بەلەوەی کە خەلەلە. دووەمیش ئەم کێشە ئەبێت چارەسەریکی بەسڕینەوە لا ناچێت چونکە ئەخلەکە بەردەوام زانیاری هەڵە وەرگێت کە زانیاری هەڵی وەرگرتەوە دووبارەی خاتەوە ئیش. هەندێک لە کۆدەکان هەن هی کۆنن. وانمونە من فیشێکم لە ئۆتۆمبیلەکە دەرکردووە. بەڵێ. و لێم داوەتەوە. باشە. شتێکم فەحس کردووە لێم داوەتەوە. لێرە کۆدێکم بۆیەت لە جیازەکان نووسی ئەمە پاست یا هەستۆری. ئەمە تەنها بەسرێنەوەی پێشووتر ئەسرێتەوە. بەڵام ئەگەر پرزیدنت بوو یا لە هەنێک جیازە ئەنووسێ کەرنت ئەنووسرێ یا پرزیدنت ئەنووسرێ یا پێندین ئەنووسرێ ئەمانە ئەبێت چارەسەریکی. واتە خەلە لەو لە ئۆتۆمبیلەکە هەیە لە هەر بەشێکی بێت. بەڵێ ئەبێت ئەو خەلە چارەسەر بکەین. تاوان ئێستا سویچەکەینەوە. باشە. کە سویچمان کردەوە ئۆتۆمبیل ناخەینە ئیش.
ایسا ما جیازه کمان پیل دیالسه کمان لیه داور ربط بون با اخلی اوتومبیل کوا بله لیه تردیشن دایگونس هیا ایکی نوا اما لیه کمپانی کن دیاری کراوه او بشه که باس من اوتمان کمپانی کن جیا کراوه تا ایسا ما لیه که علی امریکی لیه تنها و اوتومبیلانه هن که انتاجی امریکان ما که بونه مونه کریز لرو بله لیه همو یا نسراوه لیرش تویوتا نبینی اگر تویوتا یکش بو امریکا دروست کرده یا که با مواصفات امریکی دروست کرده لیره نبینی باته ایج لسر شریکی دایک اتا لسر شریکی دایک اکا ابه تو مادم کیا یا تویوتا یا هوندا تی بی بو آسیا باشا جیب تا یا کرایزلر یا هر کمپانی اکی امریکی ابه بی بوی بشه امریکی اکا انجادی لیره شریک اکا حالا بجری اصاب بانمونه لیره شریکی کیا من هیا بله اتوائین لیره به پیتکان خوی به ارجدی دانده و بکر آسانی بله اگر نشد زنی اتوانی دیره سیر چیکی باب که بلا اما آسانه خود چند سیاری اکا بلوگوش تناند دینا بلوگوش دینا و اکی تو و ایسا اما داغلی سیستم که ابین باش هند یک اوتومبیل هیا با دوائی هینکا دوائی رقمی شانسی اکات بله هند یک اوتومبیلی تر هیا خود توماتیکی ودی اگری شوازی گیر رو خود توماتیک نه توماتیک کودکه کودی شانسه که ودی کودی شانسه که ودی اگری و داخل بله ایسا کیا تابت بایی ابی تو کودکه پی بدی باش یعنی ببی کود نه توانی داخل بی لیره شانزه و بیس مانه طبعا نمه اوتومبیلو که باسم کرد لبه فیشه هی لیرش هی دی او بی دی دو ستانداردی جیانی شانزه یا شانزه فیشه که دات لی او بی دی دو ابی شانزه هل بجاری اگر لوی پیش و ایشت کرد ابی بیس هل بجاری باوشی ویا داخلی سیستم که این اتوماتیکالی سرچ کن بخال بچردن. طبعا نکته من اتومبیل اسلیره کاملا زنیاری من به هاتوا. بله است. ریو 2011. پیام وابه اما نه اتومبیل که برستن ریو. وای. بله. داشت. مدتیش 2011. 2011. حجمی مکینه کی؟ یک پوینت چهاری دبل. اولیت کم شفته. و کودی شرکت شیپر دارین. پیام وابه اما سنه یکی. بله سنه یکی. وقتا ببی اوی. اما اتوانی با راستی و درستی جمعه شانسی اوتومبیلش بکاری بینی؟ بله اتوانی بکاری بینی اما جمعه شانسی که ایتی؟ به ما به همان جمعه بله، شانسی KNADN چوار تا آواده سخور بید؟ همان جمعه طبعا اما زنیاری سیاره که اوکی اکین طبعا منم سیاره پیشتر فحصم کردو ولی برو ایسی داوی کودی لیه نکردم بله اما اگر سیاره که تازه لیدم الان کودی شانسی کم با داخل که باش با شریکی کیا؟ هلس رپورتی بو اکنون با شیوه زنره کنون پیدا و کودم اما ECM و TCM هی دو اقلی ها اگر دو اقلی نبو PCM من بو هینی با شیوه واتا لبریوی لیره بنوسی ترانسمیشن کنترول مودیول بله یا خود لیره بنوسی انجن کنترول مودیول بله لهر دو بشکر لیک دانده یعنی تو انوسی پاورترین کنترول مودیول بله انوسی PCM بم شیوه سیرچ من بو اکاتو آها ایشه با جیازه که استا اگر بتوان اما هیچ خلالی که نیاوه بله خلالی یاوه خلالی داوه؟ بله خلالی داوه چه بشه خلالی داوه؟ استا ابی اما چهاره بکن سیرچه که تاوه بی بله یعنی کامل همو بشه کانی اوتومبیل اگر فحص کرد برازه؟ بله من هیلس ریپورتم کرد طبعا هم جیازه او خاصیتی هی اتوانی همو سیاره که بکا اشوان یک پرچه حل بجری با نمونه من پیسم به هموی نیا تنها مکینه اسم ECM اما کن اسم کیشه SRS یه نوا ایرباگی هم اوتومبیل ایسا ایش نکد اتوانی بی که تو لیو بزنی کوده که چیه ام کوده شرا شوازی بله شوازی خوندوی کودوشت کن لیره اشتی نسر و بشه که کشه هی و ای که تو دست خوش من موسا عزیتی برست من بخیر بین سب چاوز سپاس با اوی که لگل منه بش در بوید سپاس با اوی که زنی ارکند گن به شوخیرانی عزیز انشاءالله لبرگی اینده با تفاصیلی باسی او بشانی ترکین که کشی اقلا قولین اقلی کمپیوتر اقلی اوتومبیل که هکاری خراب بونیان چیه چون چاره سر بکرید باشا او گلوپانی لسر داشغول هیا پیمندیان با چیه و هیا لچ حالتی که چک بکرید و لچ حالتی که دستگاری نکرید تو شتگی اصایی سپاس موسا لانا که لگل من بوید ام برگیه تا برگیه که اینده اخوار اسفرین سپاس با ایوش خواهتان گره بینرانی عزیز و خوشویست بمشویاتی نکوتایی ام برگیه حتا برگی آینده بخواهتان دست پیرین لگل من دمین نوه لبرگی آینده دا لگل ما مستادانه باسی شوازکانی گلوپی سرداشغولو به تایبت ایشی جوازه سالنساو چونیتی لکرکوتنو او بابتانی دکین تا برگی آینده بخواهتان دست پیرین خواهتان نگره